یەکێک لە تایبەتمەندیە هەرە جوانەکانی کۆلێژەکانی یونایتد ساینس و کۆلێژەکەی ئێمەش بریتیە لەو کەشە خێزانی کە لە نێوان خوێندکارەکان و خوێندکار و مامۆستاشا هەیە. کۆلێژەکەمان چەند پرۆگرامێکی تایبەتی هەیە بە خوێندکاری پۆلی 12. منی زۆر لەو پرۆگرامانە سوودمەند بووم. مامۆستای خۆشم نەبوو، بەڵام لە کاتی قوتابخانەیە تا شەو ڕەنگەمە جواری هەموو پرسیارەکانی هەیەمە و لە کاتی ئیزنەکەشە کە بە 4 ساعات لەگەڵمان دانیشتووە. ئیمتیحانێکیان ئەکردین هاوشێوەی وزاری بوو، هەوڵ ئەدرا کە ڕێک وەکو وزاری بێت. سپاسی هەموو مامۆستاکانمەکەم کە بە درێژەی پۆلی 12 یارمەتیدەرم بوون و هیچ پرسیارێکمان بێ جوابیانەوەمەتەوە. منی زۆر لەو پرۆگرامانە سوودمەند بووم، بە تایبەتی پرۆگرامی دوای مەکتەب کە توانیمە بچم پرسیار کەم لە مامۆستاکانم و پرۆگرامی دۆپینگ کە توانیمە لە مەکتەب بمێنمەوە بۆ سایەکی باشتر و ڕێکوپێکتر. یەکێک لەوانە زیرۆ میستێک کە خۆم زۆر ئیسادەم لێکرد لە کاتی ئیزنەکە. مامۆستاکانمان زۆر دڵسۆز و بەخەم بوون لە بوونی هەر پرسیارێک کاتێ پرسیارم هەبوو بێ جوابیان یامەتەوە بە جوانترین شێوە و دوای ئەوەش دایمەن ئامۆژگاریان ئەکردین هانیان ئاین بۆ ئەوەی باشترین هەوڵی خۆمان بین بۆی باشترین دەرەجە بەدەستبێنین.